بەڵێ لای من مانگێکی زۆر خۆشە، مانگێکە هەر بە تەبیعەتی حاڵ دڵم ئەکرێتەوە، مانگێکە حەز ناکەم کوردستانی تیا بەجێ بێڵم، مانگێکە خۆشییەک دێ بە دڵما وەکو ئەوەی کە خۆشەویستێکم لەو ڕۆژەیا لە دایک ببێ، یادی خۆشەویستێکی زۆر گەورەم بکەمەوە، لە خزمەتی کەسێکی زۆر گەورە و نزیکی خۆما بژیم. ئێرە ناحیەی خەلیفانە، لێرە گەورە و بچووک، ژن و پیاو و مناڵ تێکڕا هاتوون خۆشەویستی بۆ پێغەمبەری سەرداری مرۆڤایەتی دروودی خوای لەسەر بێت دەربڕن. هاتوون بە گەرموگوڕیەوە بەشداری لە ئاهەنگی ئەنجوومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بە بۆنەی یادی لەدایکبوونی پێشەوای مرۆڤایەتیەوە بکەن. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی لە درێژەی کار و چاڵکیەکانماندا بە پێویستمان زانی لەم مانگە پیرۆزەدا لەم مانگە پیرۆزەدا لە دایکبوونی پێغەمبەری خوا سەلەم بەرز ڕاگرتنی ئەم یادە پیرۆزە بکەین. و پێویستمان زانی لە خزمەت برای بەڕێزمان جەنابی دکتۆر عەبدوڵاحی دابین و لە خزمەت چەند هونەرمەندێکی بەڕێز دابین. لە یادی لەدایکبوونیدا دروودی خوای لەسەر بێت، هاوڵاتیان پابەندیان بە ئاکار و سوننەتەکانی پێغەمبەر دووپات دەکەنەوە و بەڵێنی ئەمەکداری بۆ ڕێبازی پیرۆزی دەدەن. بە تەئکید ئەو ئاهەنگ و ئەو کۆڕ و حەفەلات و ئەو کۆڕ و کۆبوونەوانە لە مزگەوتەکان ئەکرێ ئەوە سەلمێنەری ئەوەیە کەوا میللەتی کورد پێغەمبەریان خۆش ئەوێ صلی اللە علیه وسلم ئەوە شانازیە لۆ هەموو کەسێک کە ئەرێن کورد میللەتێکە ڕووی لە ئاینی پیرۆزی ئیسلامە بەڵام بە پێچەوانەوە میللەتی کورد سەلماندیەتی لە هەموو ڕوویەکەوە الحمدللە پێغەمبەری خۆش ئەوێ. وەڵا لە خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیه وسلم یادی لەدایکبوونی بکەینەوە و ئاکار و ڕەوشتەکانی سوننەتەکانی بەڕاستی لەو سەردەم و زروفەی زۆر پێویستە ئەمە پابند بین بە ڕێوشوێنەکانی پێغمبەری خوا صلی الله علیه و گەنجەکان هەموو ڕوو لە غەرب و لە دەرەوەیە پێویستە هەشیار بکرێنەوە و سەرەتا خۆشەویستی پێغەمبەر وای لێکردوم کە بەشداری لە لەم یادە پیرۆزەدا بکەم و دواتریش خۆشەویستیمان بۆ ئەم ڕۆژە و دووبارە نوێکردنەوەی ئەم یادە هەموو ساڵێک بە بەردەوامی. هاتوین بۆ ئەوەی خۆشەویستی خۆمان بۆ پێغەمبەر درود خوا لێبێ دووپات بکەینەوە، بۆ ئەوەی لەسەر ڕێبازی پێغەمبەر درود خوا لێبێ بەردەوام بین و خۆشەویستی خۆمان زیاتر و زیاتر بکەین بۆ ئەوەی پەرە بەو ڕێبازە بدەین و لەسەر ئەم ڕێبازە بەردەوام بین. ئێمە ئەمڕۆ لێرە کۆبووینەوە بە بۆنەی یادی لەدایکبوونی پێغەمبەر بۆ خۆشەویستی دەربڕینی پێغەمبەر کە ئێمە ئامادەین کە هەر تا هەتایی لەسەر ڕێبازی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەردەوام بین. لەدایکبوونی پێغەمبەری پێشەوا یەکێکە لەو یاد و بۆنە ئیسلامیانەی لەگەڵ ژیانی کۆمەڵی کوردەواریدا ئاوێتە بوون و بوونەتە بەشێک لە مێژوو و کلتووری گەلەکەمان. گەرم و گوڕی و پەرۆشییەکیش کە ساڵانە بۆ ئەم یادە دووبارە دەبێتەوە، سەلمێنەری ئەو ڕاستییە کە بەرزڕاگرتنی دروشم و یادە ئیسلامییەکان دیاردەیەکە خۆڕسکانە لە ناو هاوڵاتیاندا بەرجەستە دەبێت و شاڵاوی کلتووری بێگانە و هەوڵەکانی سڕینەوەی بەها کۆمەڵایەتییەکان نەیانتوانیوە کاڵی بکەنەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.